لەسەر بابەتی پەرەپێدان و بەهێزکردنی ژێرخانی کارەبای هەرێمی کوردستان من لە ستۆدیۆ میوانێکم هەیە، بەڕێز کەمال محەمەد ساڵح وەزیری کارەبای حکوومەتی هەرێمی کوردستان کە لە ستۆدیۆ لەگەڵ ئێمە ئامادەیە. جەنابی وەزیر بەخێر بێن بۆ ستۆدیۆی کوردستان 24. ئەگەر لە بەرەمێنانی کارەباوە دەست پێ بکەین، بێگومان ئەبینین ڕۆژ بە ڕۆژ دانیشتوانی هەرێمی کوردستان زیاد دەکات، بڕی ئەو کارەبایی کە ئێوە بەرهەمی ئەهێنن یان هەوڵتان ناوە زیادی بکەن، ئێسا بەرهەمەکە چۆنە و ئایا لە ئاستی تموحی خۆتانا بووە؟ بەلێ زۆر سوپاس. بڕاستی هەر لە دەستپێکا کابینەیەک و رێزدار کاک مەسرور بارزانی وەختێ کارنامە لە پەرلەمانی کوردستانێ خواندی گوتی کار کەم بۆ چارەسەرکردنا کێشا کارەبێ لە سەرانسەری هەرێمێ. هەر ئەڤە مە کرە وەکو پلان بۆ وەزارەتێ توارێ بەرهەمێنانا کارەبێ دا مەشیات ڤێ کابینێ دا 1340 مێگاواتێت کارەبێ یە تازە بێخنە ناڤ تۆرێن هەرێما کوردستانێ و ئەڤ 1340 مێگاواتە ژیش کیرێ 750 مێگاواتێت کارەبێ مە ل بازیانێت بەرهەمیناین، 300 مێگاوات ل خەبات مە بەرهەمیناین، 165 مێگاوات ل گەرمیان و 38 مێگاواتێ ترێ ل بەنداڤا رەشاڤا ل دێرالوک، هەروسا سێ بیست و نەهی کو 87 مێگاواتێت کارەبێ بووینە. یانی 1340 مێگاواتێت کەفتنیەت کاریدا. ئایا وەکو پلان تنێ ئەڤەیە و دویما هەتا دویمایا ساڵێ 500 مێگاواتی ترێژی ژ combined cycle خۆرمەلە ئەو ژی دێ زێدە بن و ئەڤ 500 مێگاواتە بێ هیچ سوتەمەنیەک تنێ ئەو هەلماش وەحداتا دەردکەویت 500 مێگاواتێ دی ترێژی دێ ئیزافە بن هەتا دویمایا ساڵێ کو ئەم شێن بژن دێ بنە 1840 مێگاواتێت کارەبێ. باشە من پێشەکی وتم کە تایەت دانیشتوانی هەرێمی کوردستان زیاد دەکات، کۆمەڵگاکان زیاد دەبن، گەڕەکەکان زیاد دەبن، ماڵت زیاد دەبێت لە سەرانسەری هەرێمی کوردستان و هاوڵاتیانیش خواستیان بۆ کارەبا زیاد دەبێت. بێگومان تا چەند فریای خواستی هاوڵاتیان کەوت؟ بەلێ تەبعەن یانی ئەڤ گەشەکردنە یا وەکی بێژن ئاساییە لە دنیاە هەمیە گەشەکردن یا هەی، بەس بڕاستی وەکو هەرێم هەکەم بەراوردیەک لگەل دەوروبەرێت خو بکەن ستاندەراتا زێدەترە. هەیڤانە 7000 هەتا 7500 هاوبەشێ تازە تێنە ناڤ تۆرێن هەرێما کوردستانێدا. تنێ دڤێ کابینێدا دڤا 5 ساڵادا هەکەم بەحس بکەن 449520 هاوبەش هەتا ئێکی نە یێت زێدە بووین کەتنە ناڤ تۆرێن هەرێمێدا و نوکە مە مەلیونەک و 885000 هاوبەشێ کارەبێ هەنە. زۆر باشە. بێگومان ئێوە کارەبا گرێبەستان هەیە لەگەڵ کۆمەڵێک لە کۆمپانیاکان یان کۆمەڵێک وەبەرهێنەر بۆ دابینکردنی کارەبا. ئەکرێت لەسەر ئەم بابەتە بەرچاوڕوونی زیاترمان بدەیتێ، ئێوە سەرۆکاریتان لەگەڵ ئەم وەبەرهێنەرانە چۆنە و تا چەند توانیویانە خواستی هاوڵاتیان لە کارەبا پڕ بکەنەوە ئەوانیش؟ بەلێ تەبعەن مە وەکو محەتاتت بەرەمێنانە کارەبێ مە 15 وێستگەیەت هەین لەگەل چەندین کۆمپانیەت یەت ناوخۆیی نەژی و یەت بیانی نەژی لەگەل مە کار دکەن. سەرەکترینیان کۆمپانیا ماس کو 4000 مێگاواتت کارەبێ نوکە هەنە. بازیان محط وێستگەها بازیان کو سەر کۆمپانیا تورۆز بە 1250 خورمەلە 1000 نوکەت کاری دانە دومایە هەتا دومایە ساڵی پشتی دو هەیڤ دیدی بتە 1500. هەروسا مە محەتێ خەباتی هەی 300 مێگاوات مە هەی 165 مێگاوات گەرمیان کو یەکەمین پرۆژەیەت ڤێ کابینێدا عێراقێ و هەرێمێ هاتیە جێبەجێکردن سەر ئەوان غازاتێت کو کارتێکردن ژینگەهێت کردن و بۆیە نمونە کو عێراق ژی ئفتیخارێ پێت کەت و وەکو حکومەتا هەرێمێ ژی ئەم ئفتیخارێ پێت کەن. 165 مێگاوات ئش ئەو غازاتێ دەرکەتن و کارتێکردن ژینگەهێت کردن کە مەیتینە کارەت. هەروسا دوو بەنداڤ یەت مەزن دوکان و دەربەندی خان کو توانا بەرەمێنانا وان بیتە 649 مێگاوات، وێستگە بەرەمێنانا دێرالوک 38 مێگاواتە، 105 مێگاوات الباعدرێنە و سێ بیست و نەهی. ئەڤە ئەو وێستگەهێن کو نوکەمە هەین. ئەڤ گرێبەستێت با زۆربەیە وان ئەوێت کەڤن بوون 2007 و 2008 هات بوونە کرن. بڕاستی وەکو. نرخی کڕینا کارەبێ هەتا حەدێکی بلند بوون، لەوما ژبەر ئەو کاودانێن دارایی ئەوێ حکومەتا هەرێمێ تێدا بۆری، پشتەوانیا جەنابێ سەرۆکی حکومەتێ ئەم لگەل ڤا کومپانیا دانشتن و مەشیای ڤا وێستگەهێن combined cycle کو 63 دۆلارە بۆ هەر مێگاواتێ سعاتێدا مەکردنە 45، هەروسا ئەوێت simple cycle ژی 32 دۆلار مەکردنە 30 و وێستگەها تاسڵۆجە کو 51 مێگاوات بوون 28 سەنت بوون مەکردنە 14. دەرئەنجامێ ئەڤا هەموارکردنە ساڵانە زێدەتر 210 ملیۆن دۆلار کولفا کڕینا کارەبێ هاتنە خوارێ. زۆر باشە. لەسەر بابەتی گواستنەوەی کارەبا تۆڕەکانی هەرێمی کوردستان تا لە ئێستادا یان لەم کاتەدا چەند گونجاون و ئێوە چ هەوڵێکتان داوە بۆ ئەوەی کارەبا بە دروستی بگاتە هەموو ئەو شوێنانەی کە پێویستیان بە کارەبایە؟ سێکتەرێ ڤەگوهاستنێدا چونکی بەرهەمێنان هەندی تە هەبیت هەکە ڤەگوهاستن نەبیت مەعناوێ وەکو هاوڵاتی وەکو پێتڤی سوودێ لێ ناوەرگریت. مەشیا ئەدڤێ کابینێدا 61 پرۆژە ئەم جێبەجێ بکەن، بەس پرۆژێت ڤەگوهاستنێ پرۆژێت مەزنن، یعنی مثلا ئێک عەقدە چێبی 4 محەتە و 5 محەتەنە. مە شیای 61 پرۆژە ئەنجام دەم گوژمێ 372 ملیۆنە و ئەف پرۆژەژی سەرانسەری هەرێمێ بووینە، یعنی شوانە محەتەی کەلار 22 ملیار بووینە، سەید سادق بۆ حەلەبچە 17 ملیار، سەنتەرێ حەلەبچە تقریبا 4.8 ملیار، پیرەمەگرون 3.7، بازیان بۆ ڕاپەڕین 32 ملیار دۆلار بووینە، سۆران یە هاتنە ئەنجامدان، ناو سەنتەرێ هەڤلێر چەندین وێزگەیەت هاتینە ئەنجامدان، شوانە محەتێ باداوایە، نووسەرانە، نیشتیمانە، کەس نەزانە، شاوێسە، ڕووناکیە، ئازادیە، شەمامکە، کەندیناوایە، یعنی چەندین پرۆژە الڤێرێژی. هەروسا پارێزگەها دهۆک ژی چەندین خطوط و محطات هاتینە دانان، هەر یەک package 6 محطە یەت گەڕۆک ئەم بێژنێ مۆبایل بۆ پارێزگەها دهۆک هاتنە دابینکردن. هەروسا هێلا 132 kV نابەرا سێمێل بۆ زاخۆ، یعنی ئەڤ ژێرخانە کە هەکە ئەڤ نەهاتبانە کردن ئەف کارەبا نوکە هەیژی مەنەشیا شێوەیەکی ینی فەنی بێتە دابەشکردن. لەم پرۆسەیە ینی پشتان بە کۆمپانیا ناوخۆییەکان و کەوادری خۆتان بەستووە یان نەخێر کۆمپانیای دەرەکی و ئەوانەش هاوکارن لەگەڵ؟ وڵاهی ینی جهێ دڵخۆشیە کو دوێ کابینێدا اعتمادەکە سەرەکی مە سەر کۆمپانیت خۆ بخۆ کردین، یعنی بەرینی کە ئەنجامدانە ئەڤا خطوط و محطاتە زۆربەیان شریکاتش دەربە بوون، بەلێ ئەشیم بێژم نۆت سەدێ نوکە ئەف کارێ مەکری هەمی کۆمپانیت خومالی بووینە. زۆر باشە. لە بابەتی دابەشکردن کۆمەڵی هەوڵی بەرچاو هەیە ئێمەیان بینین، یەکێ لەوانە دانانی پێوەری زیرەک بوو لە ماوەکانی ڕابردوودا، ئەمە تا چەند بووە هۆکارێک بۆ کەمکردنەوەی ئەو load ەی لەسەر کارەبای نیشتیمانی؟ بەلێ تەبعەن مە گوتی کارەب سێ قوناغی سەرەکی بەرەمێنان ڤەگواستن ئەڤە مە ئاماژە پێ کرد دابەشکردن هەکە یعنی ڕووی فەنی یعنی کارێکی تەندروست تێدا نەیەتە کردن ئەنجام پیو شێوەی نابن. تەبعەن ئەو پرۆژێن مە ئەتوارێ دابەشکردنێدا پرۆژێت وان بچووکن یعنی مەبالغێت وان کێمترن. مە 3119 پرۆژە سەرانسەری هەرێمێ مە دوێ کابینێدایت ئەنجام داین بایە 206 ملیارە. ئە پرۆژە چ بوون؟ یعنی feeder ێ تازە مە بۆ گەڕەکا دەرێ خستین ئەو بارزوریال سەر گۆرکا مە یەت گۆرکێ تازەیت کردنە ناو شەبەکێدا. چەندین جه هەبوون ئەسڵەن کارەب نەگەهشت بۆیە ئەڤە یەکەمین جارە کو کارەبا هەرێمێ دیهتێ هەکە ئەم بەحسی حاجی عومران بکەم بۆ نمونە مەزترین پرۆژە لوێرێ مە ئەنجام دا بای 15 ملیارە کو جارا ئێکە کارەب گەهتە وێرێ. هەروسا توارێ دابەشکردنێدا ڕاکردنا 59,000 سەرپێچکار ئەوێ سەر تۆرێن هەرێمێ. توێ کابینێدا مەشیای ملیۆنەک و 345,000 پیڤەرێ زیرەک بۆ هاوڵاتیان بدانن. مەبەست هەمەش پیڤەرێ زیرەک ئەوە کو مە سیستەمێکێ هەبیت تو بشێ کنترۆڵە کارە بێ بکەی بی سیستەمی. کولفا ئەڤی پرۆژێ زیاتر 200 ملیۆن دۆلارا بووە. بەس ئەو دەمێ گرێبەست هاتیە کرن ملیونەک و 500 نوکە هاوبەشێت مەیەت بووینە ملیونەک و 885 هزار لەومە ئەم پێتڤی هەندێک پیڤەرێ دیترێنە ئەو ژی ڕازی بوون سەر هاتیە کرن و ئەم تەوەقع کەن یعنی هەیڤا 11 وەجبات بێن ئەم دێ تەکمیلە کەنەڤە. مەبەستا مە سەرەکیش smart meter ئەوە کو سیستەمێ prepaid ئەم تەفعیل بکەن. سیستەمێ prepaid قازانجێت وی چنە؟ ئێک ئەو کارەبا بەرزت بوون کە هەمی ژێر کنترۆلە و یا دیارە هەر جهەکی تەجاوز سەر هاتە کرن گەلە گەلەکە ئاسان یعنی بسانەهیە بێتە کنترۆل کرن و مە دیار کە کی هاوبەشە و کی جهیە. ئەڤ ئێک یا دوێژی پشتی کو ئەف smart meter ە مەدان و سیستەمی prepaid مە دەست پێ کری. یەکەمین پایلۆت مەل بازاڕێ لەنگە دەست پێ کرد بوو. 25 پرۆژە نوکە سەنتەرێ پارێزگەها هەولێر وارە یعنی ئەف سیستەمە لێ کارت کرد کو تقریبا 37,000 مشترک مەیەت هەین. 37,000 مشترک مەیەت هەین. سلێمانی 8 پرۆژە 20,000 مشترکن. دهۆک 7 پرۆژە 12,000 هاوبەشن. و ئەلڤێ دومایێ دوو گەڕەکی دیترێ یەکشوان شادی نوکە کەفتیەت کاریدا وەز بێژم هەکە ڕاپرسیەک سەرانسەری ئەڤان ستیا هەمیا بێتەکردن خەلکە گەلەک پێ دڵخۆشە و حەست کەن ئەف پرۆژە بەرفرەتر ژی لێ بێت و کەڕینا ئەف 200,000 پیڤەرێ دیترێ هەر بۆ هەندێک و ئەم هەمی سەنتەری پێ بگرن. لێرێ فایدە prepaid چییە؟ یعنی خەلکێ خۆ دڵنیات کەن هەدەفا مە ئەوە ئەم کارەبەکە بەردەوام بۆ دابین بکەن. ئەڤی سیستەمی شوینە هاوڵاتی دو حەقا بدات یە مۆلیدێ و یە گشتی نوکە ئێک حەقی. نرخەکەی گرانتر نییە لە کارەبای ئاسایی؟ نسبەت نرخ ژی تەبعەن ئەف پرۆژە پرۆژێت ئەزموونینە یعنی هەکەم سەح کەنە گەڕەکا شادی مە ئەف دیراسە مە ئەوە ئەف هاوڵاتیە کارە بێ وەرگیت 24 ساعت نابیت ئەف حەقێ تازە بۆ چیت پتر بیش یە مۆلیدێ و یە نیشتمانی یعنی هەر هاوڵاتیەکی بەری نیکە دو حەقت دا کە ئەو حەقێوی چەندە ئەوان نوکە 24 ساعت و کێمتر ئەوی حەقی طبعا ئەڤە هەدەفەکە سەرەکیە یا دوێژی پشتی مە ئەف prepaid ە مە جێبەجێ کری 25 سەدێ load هاتە خوارێ یعنی خواست سەرکارە بێ کێم بوو یعنی ئەکە نمونەکە بەسیت مە الئەبرو سیتی 3700 هاوبەشێت هەین 14 مێگاواتت کارەبێ سارف کرد پشتی مە کریە prepaid نکەیت بووینە 8 مێگاوات یعنی 24 ساعتت خۆشی وەرگرتن و 6 مێگاوات جی بۆ هاوڵاتی دژی بۆ جیرانت خۆشی زڤراندنە. زۆر زۆر باشە. من بە حوکمی ئەوەی جەناب هەم سەرپەرشتیاری وەزیری یان با بڵێین سامانە سروشتی وەزارەتی سامانە سروشتیەکانیشیت، ئەم بە دەرفەتە زانم پرسیاری ئێوە لێ بکەم کە ئایا پرۆسەی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان چی لێهات، دانوستانەکانتان بە کوێ گەیشتووە و چ هەواڵێکی نوێ لەسەر ئەم بابەتە هەیە؟ بەلێ وڵی ڕاگرتنا نەفتێ یا دیارە دەرەنجامی ئەو دەعوا کو وەزارەتا نەفتێ تورکیا بۆتاش کردبوو دەرەنجام ئەف نەفتە هاتە ڕاگرتن. زەرارا vê ڕاستی ئەگەر ڕووی مالی ئەم بەحس بکەن زەرارا wê بۆ عیراقێ ژی و بۆ هەرێمی ژی بۆ ڤا کۆمپانیا زەرارەکە مەزنە زێدەتر 20 ملیار دلار کولفا یعنی کە ئەف نەفتە هات با فروتن دابیتە داهات چ عیراق چ بۆ هەرێمێ و بەشێکی وێ بۆ کۆمپانیاکان بوو. طبعا هەرێمێ هەمی وەکی بێژن ئاسانکاری یەتکرین کو جارەکە دیترێ ئەم vê نەفتێ بنێرن. ئەوان گوتی پرێکا سۆمو مە هیچ کێشە نییە پرێکا سۆمو بێتە فروتن. گوتی وا عقودا vێت پێدا چوون بێنە هەموارکردن. ئەف عەقدە نابەرا مەو کۆمپانیایتان تێکردن. ئەف کۆمپانیا بۆ سێ جارا مەلگەل خۆیت برینە بەغدا. ئەو ژی یعنی هەکەت ڕازی بن سەر هەموارکردنی دیسا مە چ کێشە نینە. داهاتێ فروتنا ئەvê نەفتێ کو بڕێکا سۆمۆ بچی بچیتە خەزینە حکومەتە اتحادی دیسا مە چ کێشە سەرینە. ئەوە مە کو حەقێکی مە دستوریە یە هەرێمێ چونکی ئەم عێراق عێراقەکە فدرالە و ئەم ئێکشوان هەرێمانن کو نوکە مە هەین و ئینشاڵڵا بەلکی مستەقبەل داژی هەرێمی دیتریژی چێبن. ئەم بێژن طرف عەقدی ئەمن ئەڤە وەکی بێژن خاڵە مەیە سەرەکی تنێ ئەڤەیە. هەتا نوکە ئەو ژی قەناعەتە بۆ ڤانا چێ بووین. بەس ئەوان بودجێدا ئێک کێشەیە هەی. کولفە یا ئینتاجا بۆ هەر بەرمیلەکێ تەقریبەن 6 دۆلار و نیڤێ دانای. 6 دۆلار و نیڤ بەرامبەر کولفە ڤێ نەفتێ نوکە ئەف شریکاتە بەر یعنی نەشێن ئینتاجە خۆ پێ بکەن. هەکە ئەو ڕازی بن مە دیسا کێشە سەر وێژی نە بەس دیسا کۆمپانیا سەر ئەڤێ کولفێ لەوما هەولێ جدیەت هاتنەدان لەگەل حکومەتە ئیتیحادی وەزارەتە نەفتێ هەر وسا ئەڤا کۆمپانیا ژی فشارەکە باش لەسەر حکومەتە ئیتیحادیە کرین و ئەز تەوەقع کەم یعنی ئەم دێ گەهنە رێکە چارەسەریەک و بۆ زانین ژی نوکە وەفدەکێ وەزارەتە یعنی وەفدەکێ حکومەتە بەغدا الوەزارەتە سامانە سووتە فی سەبیل ئەم ئاسانکاری بێتە کرن کو جارەکە دیترێ ئەف نەفتە دەست پێ بیت و بێتە هەناردن. بەڕێز کەمال محەمەد ساڵح وەزیری کارەبای حکوومەتی هەرێمی کوردستان زۆر سوپاس بۆ بەڕێزتان کە لە ستۆدیۆ لەگەڵ ئێمە ئامادە. زۆر سوپاس. زۆر سوپاس دەست خۆش.